ئێستاش داوا لە بەڕێز هەڵگورد شێخ نەجیب وتەیەکمان پێشکەش دەکات با بەڕێزیان بفەرموێت بە چەپڵەکانتان. بە ناوی خوای گەورە و میهرەبان. قوتابیانی خۆشەویست، دایک و باوکانی ئازیز، مامۆستایان، میوانانی قەدرگران، ئێوارەتان باش. خۆشحاڵین ئەمڕۆ ئێوارەیە لەگەتان بەشدارین لە فیستیڤاڵی قوتابیە بەهرەمەندەکان لە قوتابخانەی عشقی نێودەوڵەتی. ئەوەی بۆ من جێگای خۆشحاڵی بوو لە دەستپێکی ئەو چالاکیە دوو قوتابی کە لای منەوە زۆر بەهرەمەند دەستیان بە پێشکەشکردنی ئەو چالاکیە کرد بە زمانێکی کوردی پاراو. من لێرەوە دەمەوێ دەستخۆشی لەوان و لە دایک و باوکان و لە مامۆستایان بکەم. چونکە بەڕاستی لەوانەیە یەکێک پرسیاری ئەوە بکاتن بڵێ باشە زمانی خۆمانە چ هونەری تێدایە کە ئێمە بە زمانێکی پاراو قسە بکەین؟ بەڵێ هونەرێکی زۆری تێدایە، چونکە بۆ ئێمەمانان وەکو وڵاتانی دیکە نینە. ئێمە بە بەرنامەیەکی زۆر توکمە لەلایەن ناحەزانی ئێمەی کورد هەوڵی سڕینەوە و لەناوبردنی زمانی شیرینی کوردی دەدەن. بۆیە گرینگیدان بە زمانێکی کوردی پاراو لە قوتابخانەکان و پەروەردەکردنی منداڵەکانمان بە زمانێکی کوردی پاراو ئەرکێکی سەرەکی قوتابخانەکانە، بە تایبەتی ئێستا کە ئێمە لە دنیای سەردەمی لە دنیای تەکنەلۆجیاین کە قوتابیەکانمان و منداڵەکانمان سەرنجێکی زۆریانن و لە بەکارهێنانی ئەو بابەتانەی لە تەکنەلۆجیا و ئەو دۆکۆمێنتانە و ئەو ڤیدیۆیانەی کە هەموویان بە زمانی کوردی نینە، بۆیە ئێمە دەبێ قەرەبووی ئەوە بکەینەوە کە لە قوتابخانەکان هەوڵ بدرێتن منداڵانمان بە زمانێکی کوردی پاراو قسە بکەن. خۆشەویستان ئەم ڤیستیڤاڵ و چالاکیانەی لە پێشبڕکێی بەهرەمەندانی قوتابیان یەکێکە لە چالاکیەکان کە من هەر هەردەم باس لە گرنگی ئەو چالاکیانە دەکەم بۆ ئەوەی بە پێشبڕکێی قوتابیان بتوانن زیاتر خۆیان پێش بخەن. ئەو قوتابیانەی کە بەهرەی تایبەتیان هەیە، هەرچەندە ئێمە قوتابیانی زۆربەی قوتابخانەکانمان هەمووی بەهرەیەکی لە بوارێکی تایبەت بەهرەیەکی تایبەتی هەیە، بەڵام بە ڕێکخستنی ئەو چالاکیانە زیاتر هانی منداڵان و قوتابیانمان دەدەن بۆ ئەوەی زیاتر بە تایبەتی پەرە بە بابەتە گشتیەکان بدەن. ئێمە لە سنووری ئیدارەی سەربەخۆی سۆران قوتابخانەکانی حکوومی لەگەڵ قوتابخانەکانی ناحکومیش بەیەکەوە ساڵانە چالاکی زۆر بەرفراوانیان هەیە و ئێمە هەوڵمان داوە بەپێی ئەو کاتێک کە لەبەر دەستماندایە لەگەڵتان بەشدار بین و لەگەڵتان هاوکار بین. لەوانەیە گلەیی ئەوە بکرێتن لە ئێمە کە زۆر جار نەتوانین وەکو پێویست ئامادەی ئەو پێشبڕکێیانە بین، بەڵام بە دڵنیاییەوە ئێمە گرنگییەکی تایبەت بەو جۆرە پێشبڕکێیانە دەدەن. من نامەوێت درێژە بە بابەتەکە بدەم، بەڵام دوو خاڵی گرنگ هەیە لێرە داواکاریەکانم ئاراستەی قوتابیان و مامۆستایان و داک و بابان دەکەم. لە دوو خاڵی زۆر گرنگ دەمەوێ کاری لەسەر بکەین هەموومان بەیەکەوە. یەکێکیان کە لە سەرەتای قسەکردنەکانم ئاماژەم پێدا بابەتی گرنگیدانە بە زمانی پاراوی کوردی کە ئێستا لە ژێر هەڕەشەدایە بە تایبەتی لە منداڵانی ئێستا. دەبێ هەموومان بەیەکەوە وەک یەک تیم هەوڵ بدرێتن کە من باسی ئەوە دەکەم ئەوە لە ناو ماڵی خۆمەوە ئەو کێشەیە هەیە، لە ناو ماڵی هەر یەکێکیشمان ئەو کێشەیە هەیە، هەوڵ بدەین بە هەموومان وەک یەک تیم هەوڵ بدرێتن کە منداڵانمان بە زمانی کوردی پاراو ڕابێنین. خاڵێکی دیکەی گرینگ کە دەمەوێ دیسانەوە مامۆستا و ئیدارەکانی قوتابخانەکان و دایک و باوکانیش و هەموو ئەوانەی کە حەز بە بەرپرسیارەتی دەکەن کار لەسەر ئەوە بکەن کە منداڵانمان و قوتابیانمان وڵات و نیشتیمان و کوردستانی خۆیان خۆش بوێتن. دیسانەوە بە بەرنامەیەکی زۆر داڕێژراو کار لەسەرەوە دەکەن کە هەستی نەتەوایەتی لە ناو قوتابیان و لە ناو منداڵانماندا کەم بکەنەوە کە ئەوە دەبێتە ئەرکی سەرەکی قوتابخانەکان کە هەوڵ بدەێتن ئەو پلانانەی کە ناحەزانی کورد بەرامبەر بە کورد هەیانە نەهێڵین سەربگریتن. من جارێکی کە لێرەوە دەستخۆشی لە رێکخەرانی ئەم ڤیستیڤاڵە و قوتابخانەی عیشقی نێودەوڵەتی و مامۆستایان و هەموو ئەو قوتابیانە دەکەم کە ئەمڕۆکە جورئەتی ئەوەیان کردووە کە بەشداری لە پێشبڕکێ بکەن، چونکە دروستکردنی کەسایەتی منداڵیش یەکێکە لە ئەو کارانە هەرە لە پێشینانی قوتابخانەکان بۆ دروستکردنی کەسایەتیەکی بەهێز، بۆیە بەشداری پێکردنی قوتابیان لەو جۆرە چالاکیانە کەسایەتیەکی بەهێز دەداتە ئەو قوتابیانە کە ئێمە لە زمانی خۆمان و لە جیلی خۆمان لەوانەیە وەکو پێویست نەبیتن، بەڵام ئێستا بە خۆشحاڵیەوە کە دەبینین منداڵێک زۆر بە توانا دەتوانێت بێتن، بەڵام بەرامبەر چەند بەرامبەر سەدان خەڵک بتوانیتن قسە بکات و بتوانیت چالاکیەکەی خۆی پێشکەش بکات. جارێکیکە سوپاسی هەموو لایەکتان دەکەم و ئیشەڵا ئەو چالاکیانە لە ساڵانی داهاتوو هیوادارم لەسەر ئاستی قوتابخانەکان بە شێوەیەکی گشتی و قوتابخانە حکومیەکان و ناحکومیەکان بەیەکەوە هەڵبدرێتن ئەو پێشبڕکێیانە لە بەینی خۆیان بکەن. زۆر زۆر سوپاستان دەکەم و ئێوارەیەکی خۆش.